یەک ساڵ لەمەوبەر ناوەندی زانکۆ و پەیمانگاکانی سلێمانی ڕێکخراوی قوتابیانی کوردستانی سەر بە کۆمەڵی دادگەری کوردستان لە ژێر ناوی تۆش قورئان لەبەر بکە هەڵمەتێکی بۆ لەبەرکردنی قورئانی پیرۆز ڕاگەیاند. ئەنجامەکان لە دوای ساڵێک تەواو دڵخۆشکەر بوون، بە جۆرێک چوار بەشداربووی پڕۆژەکە هەموو قورئانیان لەبەر کرد. ڕاستی زۆر جێگای دڵخۆشی و ئومێدە کە گەنجانی موسڵمانی کورد سەرەڕای ئەو قەیرانە زۆرانەی کە بەرۆکی کۆمەڵگاکانمانی گرتووە، قەیرانە ڕۆحی و کۆمەڵایەتی و ڕەوشتیەکان، گەنجانی موسڵمانی کورد دێن کاتەکانی خۆیان تەرخان دەکەن بۆ لە خزمەتدابوونی قورئان، دەبن بە قوتابی قورئان، دەیخوێننەوە، لەبەری دەکەن تاکو دەگەن بە پلەی لەبەرکردنی تەواو حافز بوونی و هەڵگرتنی. من دەمەوێت زۆر سوپاس و دەستخۆشی بکەم لە پڕۆژەی تۆش قورئان لەبەر بکە کە بووەتە هۆی هاندەر و ڕوێنوێنیکەری ئەم گەنجانە لە کۆمەڵگەکەماندا. یەکێکم لە بەشداربووانی پڕۆژەی تۆش قورئان لەبەر بکە کە بڕیارمان دابوو لە ساڵێکدا قورئان لەبەر بکەین، بڕیارەکەی من ئەوە بوو لە یەکی سێی 2020 تا یەکی سێی 2021 تەواوی قورئانی پیرۆز لەبەر کەم. سوپاس بۆ خودای گەورە کە پێش تەواوبوونی کاتەکە لە 16 ی دووی 2021 کۆتا جار بوو کە بۆ مامۆستاکەم قورئانم خوێند. هیوادارم و تکام هەیە لە هەموو گەنجێکی موسڵمان لە هەموو تاکێکی موسڵمان با بەیەکەوە دەست بگرین بە قورئان چونکە قورئان دەبێتە هۆی ئارامی دڵەکان. ئەو بەشداربووانەی لەم ساڵەدا هەموو قورئانیان لەبەر کردووە، داوا لە هاوئاست و هاوتەمەنەکانیان دەکەن سوود لە کاتەکانیان وەربگرن و بە لەبەرکردنی قورئانەوە بەسەری ببەن. ئێمە هەستاین سەرەتا بە دروستکردنی group chat ێک، لە group chat ەکەدا زۆر بەڕێز مامۆستا ڕاستگۆ وەکو یەکێک لە سەرپەرشتیاران مامۆستایان و کۆمەڵێک مامۆستای تری تێدا بوو کە ڕۆژانە و هەفتانە کۆمەڵێک وەکو دەڵی ڕێنمایان بۆ ئێمە دادەبەزان کێمە سوودمان لێ وەردەگرت تەبان ئێمە بەم جۆرە دەستمان پێکرد بەڵام ئەوش کافی نەبوو کە تا ئێمە بەو شێوەیە بەردەوام بین هەر کەسێک لە ماڵی خۆی بەشێکیان لە سنتەری تەحفیز دەرسیان دەخوێن بەشێکی تر لە ماڵەوە مامۆستایان هەبوو بەشێکی تریش وەکو جوهدی خۆی خەریک بوو. سوپاس لە خوای گەورە ساڵی ڕابردوو لە چوارچێوەی پڕۆژەی تۆش قورئان لەبەر بکە لەگەڵ کۆمەڵێ خوشک و برای تر بڕیارماندا تەواوی قورئانی پیرۆز لەبەر بکەین و ئەمساڵ بەرهەمەکەی ئەوە بوو کە لەگەڵ دوو خوشک و برایەکی تر و بە بەندەوە واتا چوار کەس توانیمان تەواوی قورئانی پیرۆز لەبەر بکەین و پێشنیارەکەم بۆ گەنجان کە توانای لەبەرکردنیان هەیە و کاتێکی فەراغی زۆریان هەیە لەم لەم چوارچێوەی ئەم پڕۆژانەیە بەشداری بکەن و کاتەکانیان بە لەبەرکردنی قورئان و تێگەیشتن و کارپێکردن و گەیاندنی پڕ بکەنەوە. سەرپەرشتیاری پڕۆژەکەش دڵخۆشی خۆی بە ئەنجامەکانی پڕۆژەکەیان ڕادەگەیەنێت کە 28 کەس بەشداریان تێدا کردووە و زۆرینەیان ڕێژەیەکی باشی قورئانیان لەبەر کردووە. ساڵی ڕابردوو لە ژێر هاشتاگی تۆش قورئان لەبەر بکە لە ئەو جەنجاڵیەی کە هەبوو لە نێوان گەنجان پڕۆژەیەکمان ڕاگەیاند کە تیایە هەوڵ بدەین کۆمەڵێک حافز بۆ هەرێمی کوردستان زیاد بکەین سوپاس بۆ خوای پەروەردگار ژمارەیەکی بەرچاو لە گەنجان بەشداری پڕۆژەکەیان کرد کە زیاتر لە سی کەس لە شەش ناوچەی جیاواز لە هەرێمی کوردستان بەشداری پڕۆژەکەیان کرد الحمدللە وا ساڵێک تێپەڕێ بەسەر تەواوبوونی پڕۆژەکە و ئێستا زیاتر لە چوار حافزمان هەیە و تا ئینشاءاللە مانگی شەش ژمارەی حافزەکان دەگەن نزیکەی دە حافزی قورئانی پیرۆز لە پڕۆژەکەدا ژمارەیەکی زۆر گەنجان بەشدار بوون بەشێکی باشیان تیایاندا نیوەی قورئان یاخود زیاتری قورئانی پیرۆز لەبەر کردووە ئینشاءاللە لە کۆتایەکانی مانگی شەش هەوڵ دەین لە چوارچێوەی ئاهەنگێکا خەڵات و پێزانین بەخشینە هەموو ئەوانەی کە توانیویانە تەواوی قورئانی پیرۆز لەبەر بکەن. لە پڕۆژەی قورئان لەبەرکردنەکەدا کە لە ژێر هاشتاگی تۆش قورئان لەبەر بکە ڕاگەیەندرا، 28 کەس لە دە شار و شارۆچکەی جیاوازی کوردستانەوە بەشدار بوون، تێیدا چوار کەسیان هەموو قورئانیان لەبەر کردووە، دوو بەشداربووش 20 جوزئیان لەبەر کردووە، سێ بەشداربووش پانزە جوزء و سیانی دیکەش دە جوزئیان لەبەر کردووە. هەروەها پێنج لە بەشداربووان پێنج جوزء و یانزەیان لە نێوان یەک تا پێنج جوزئیان لەبەر کردووە. بڕیاریشە لە مەراسیمێکی تایبەتدا لەلایەن ڕێکخراوی قوتابیانی کوردستانەوە خەڵات بکرێن و ڕێزلێنانیان پێ ببەخشرێت.